قەت نەدەی ئازاری گیانی مەست و بێدارانی شەو قەت نەدەی ئازاری گیانی مەست و بێدارانی شەو خۆت نەخەیتە بەر شەپۆلی ئەشکی بێپایانی شەو ئەی کچی خواوەندی جوانی و ئەی چرای دیوانی شەو خۆت بپارێزە لە ئاهی دڵبریندارانی شەو نەک خوا ناکەردە گیراوێ دوعای ناڵانی شەو وێڵم و تاریکە دەورم فەرشی ڕێگەم مەینەتە بێکەسم تەنیا ئەناڵم مەرجی خۆمم عەزرەتە سازی ئاهەنگی شەوانم سۆزی جەرگی لەدلەتە یاوەر و یاری ئەنیسم ئاه و ئەشکی حەسرەتە ئافەرین ئەی بارەکەڵڵا دیدەی گریانی شەو وا نەزانی دەستی غەم یادت لە دڵدا دەرئەکا ئەشکی خوێنینم دەلیلە بۆ کەسێ باوەڕ نەکا گیانەکەم بەو تیشکی چاوەی شەڕ لەگەڵ ئەختەر ئەکا دڵ ئەبێتە قەترێ خوێن و لە دیدەم سەر ئەکا هەر کە ڕابوورێ بە دڵما سوحبەتی جارانی شەو هاودەمێ فەرمووی لەبەر چی کردەوەت گریاوە هەر تافی لاوێتی تەلاوی قەڵبەزەی سەیرانە هەر من وتم سەیران و خۆشی پێشکەشی شاداونە هەر ئەشکی حەسرەت لازمی جەمعی سیابەختاونە هەر شەونمی سوبحە دەلیلی قەترێک گریاوەنی شەو هەوڵی زۆرمدا لە داوی زوڵفیە و بێمروەتە دەرچم و دوایی بهێنم بەم عەزاب و مەینەتە پێی وتم بێسوودە هەوڵت تاکوماوی جێگەتە نووری لەم پێچ و خەمی زوڵفە نەجاتت زەحمەتە لای سەخی تەبعان مەحاڵە ڕوخسەتی میوانی شەو